وەزارەتی شارەوانی و گەشت و گوزار لە چوارچێوەی قەرزی ژاپۆنی بە پاڵپشتی ڕاستەوخۆی ئاژانسی جایکا لە پێناو باشکردنی پرۆسەی دابەشکردن و دابینکردنی ئاو قۆناغێکی نوێ لە گرێبەستی باشکردنی ئاوی خواردنەوە لە هەرێمی کوردستان واژوو دەکات. واژووکردنی ئەم دوو گرێبەستە گرنگی ئەمڕۆ قۆناغێکی ترە لە جێبەجێکردنی ئەو ڕێککەوتنامەیەی کە پێشتر واژوومان کردووە و بۆ باشترکردنی دابینکردنی ئاوی خواردنەوە لە هەرێمی کوردستان و تا ئێستا چەند شارێکی هەرێمی کوردستان تێیدا سوودمەند بوون. ئەم قۆناغەی ئەمڕۆ زیاتر لە 3 ملیۆن دۆلار جێبەجێ دەکرێت بۆ نوێکردنەوەی تۆڕی ئاو، تۆڕی دابەشکردنی ئاوی گەڕەکەکانی تەیراوە، منارە، سەیداوە، سێتاقانە کە چەند گەڕەکێکی کۆن و هەژارنشینی شاری هەولێرن و تۆڕەکانی ئاویان پێویستی بە نۆژەنگکردنەوە هەیە. هەر لەم مەراسیمەدا دەمەوێ مژدەیەکیش بە هاوڵاتیانی خۆشەویستی هەردوو شاری پارێزگای سلەیمانی و پارێزگای هەڵەبجە ڕابگەیەنم. بەم نزیکانە بە پاڵپشتی ئاژانسی جایکا بە گوژمەی 6 ملیۆن و 700 هەزار دۆلار قۆناغێکی تری پرۆژەی باشکردنی ئاوی خواردنەوە لە هەرێمی کوردستان لە سلێمانی و هەڵەبجە دەچێتە بواری جێبەجێکردنەوە کە زۆر لەو پرۆژەیەی هەولێر فراوانترە. وەک پرۆژەی ڕاکێشانی هێڵی سەرەکی گواستنەوەی ئاو لە تاسلوجەوە بۆ سلێمانی لەگەڵ نۆژەنگکردنەوەی تۆڕی ئاوی چەنگەڕەکێکی ناوشاری هەڵەبجە، هەروەها پرۆژەی ئاوەڕۆی لولەیی بۆ ئاوەشۆرکردنی پاژماوەی وێزگەی هەڵەبجە لەگەڵ دابینکردنی کەرەستەی یەدەک بۆیە بۆ وێزگەکە.